بەحکمی هەبوونی هەور لە ئاسمان کێشە دروستەکە بۆ بینینی مانگ. بەڵام بەپی لێکدانەوە فەلەکیەکان مانگی ڕەمەزان 29 ڕۆژمان گیرێت، 30 ڕۆژ ناگیرێ. بەڵام ئێستا ماوە تۆ بۆ لایەنی دینی کە سعودیە بڕیاری لەسەر ئەدات، یا ئەو وڵاتانی یا حکومەتی هەرێم کە ئەو لیژنە لاوەکیانەی کە لە پارێزگەکان دیاری کردووە. بەڵام ئومێد دەکەین، بەڵام بۆ حکمی ئاسمان بەڵێ هەور و هەڵایە ڕێگر ئەبێ لە بینینی مانگ. ئیتر بزانین تا ئەو کاتە بزانین چۆنە بێ ئینشاڵڵا. بەڵێ، شەپۆلێکی لاوازی دەریای ناوەڕاستمان هەیە بۆ سبەی بەپێی کات لە ناوچەکانی باکووری هەرێم بۆ، بەڵام بۆ سبەی هەینی بۆ دوای نیوەڕۆ بۆ ئێوارە ئەگاتە سنوورەکانی پارێزگای هەڵەبجە بە دەوروبەریەوە. بەڵام ئەگەرە خۆی شەپۆلەکە هەر لە سەرەتاوە بە لاوازیەت، ئەگەری هەورەتریشخە بۆ ناوچە شاخاویەکان بە سنووری پارێزگای هەڵەبجە کراوەیە. بەڵام شەپۆلەکە بە لاوازیە خۆی هەر لە شەوی هەینی کۆتایی بە شەپۆلەکەیەت. بەڵام سەبارەت بە پلەکانی گەرما، پلەکانی گەرما لە دوو پلە بۆ سێ پلە لە ماوەی ئەو سێ ڕۆژەی جەژنە، ئەگەر سبەی جەژن بێ دیاری کرێت، نزم ئەبێتەوە کەشەکە ئاسایی ئەبێ، یانی ڕێگر نابێ بۆ ئەوی کە هاوڵاتیان یا ئەو شەپۆلە بارانبارینە ڕێگر بێ لە هاوڵاتیان لە سەردانیکردن و بەسەنکردنەوەی هاوڵاتیان. ئەگەری هەیە لە هەمان لە 1 ملیم تا 10 ملیم زیاتر یا کەمتر، بەڵام بە زۆری شەپۆلەکە کراوەیە بۆ ناوچە شاخاویەکان بۆ ئەوی کە ئەڵێن 10 ملیم، 10 ملیم زیاتر بۆ ناوچە شاخاویەکان هەیە. بۆ ناوچە ناو شارەکان یا سەنتەری شارەکان لە چەند ملیمێک تێپەڕ نەگە، یا ڕێژنە بارانێک یا تاوە بارانێک ئەو ئەچێت.